سلطان لە باورانی خۆشەویستم ژیرتان لەگەڵ لە ڤیدیۆیەکی زۆر زۆر لاوازەی تایبەت لە کۆتاییدا پلەیستەیشن 5 گەیشتە کوردستان من لە شوێنی دوکانی کاکە هەڵدێر و ئەحمەدم زۆر سوپاس بۆ دابینکردنی و دەرفەتە تاواکو ئەنبۆکسی ئەو پلەیستەیشن 5-تان بۆ بکەم ئێستا بێکەوە ئەنبۆکس دەکەین پارچەکانی دەبینین بۆ یەکەم جار لە هەموو کوردستان و زۆر زۆر خۆشحاڵم کەوا لە کۆتاییدا پلەیستەیشنێکی نوێ لە پاش چەندی ساڵ لە چاوەڕوانی بەدەستمان بکە با یەکسەر دەست پێ بکەین وەکو دەبینین ئەوە ڤێرژنی دیسکەکەیە دیسک دشنەکەیە ڤێرژنێکی زۆر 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 جیاواز نیە لەگەڵ ڤێرژنی دیکەی ڤێرژنەکەی دیکەی تەنیا جیاوازەکەی ئەوەیە کەوا شوێنی دیسکی نیە و نرخ $600 جیاوازە تاوەکو ئێستا لە پاکەتەکەی ڕادیارەکە قەباری ئەو پلەیستەیشنی چەندە زەبەلاح بێت پاکەت دەناو پاکەت عادەت سۆنی هەوایە من دوو پاکەت دەناو یەک ئەوە پلەیستەیشن ئەوە ئەکسسەری شتەکانە پاشکەمێکی دیکە ئەوانەش ئەنبۆکس دەکەین بەڵام جارێ دەمانەوێت جیهازەکە ببینین بسمیللا خۆشەویستانم دووبارە دەیڵێمەوە زۆر سوپاسی کاکە هەڵدێر و ئەحمەد دەکەین بۆ پێدانی ئەو دەرفەتە تاوەکو ئەنبۆکسی ئەو پلەیستەیشنەتان بۆ ئەنجام بدەین بۆ نزیکترین کات دەکەم دانەیەکم بخۆم بەدەست کەوت بێگومان ڤیدیۆی باکگراوندتان بۆ دەکەم لەسەر بابەتەکانی دیکە و تەواوی لایەنەکانی پلەیستەیشن لەسەر جەم بوارەکان بۆتانی باز دەکەم قەبارەکەی دەبینی کە چەندە زەبەلاحە لە ئێستاوە هەز ناکەن ئەمە چەندە دڵخۆشم ئێستا حالە زۆر لە مێزە چاوەڕوانی و کۆنسوڵی نوێ زۆر زۆر من لە پلەیستەیشن چوارەکە کڕین لەو کاتێڕا دەمزانی بە پلەیستەیشن 5 سۆنی شێوەیەکی زۆر زۆر تایبەت و ناوازە تاقی دەکردەوە خۆشەویستان ئەوە شێوەکەیت پلەیستەیشن 5 لە پێشەوە USB-مان هەیە USB-چی ئاسایی و USB تایپ سیمان هەیە لە پێشەوە و دوگمەی پاوەرمان هەیە و دوگمەی ئیجێکتمان هەیە لە بۆ شوێنی دیسکەکەی و لە دواوەش پێشە بێمەسەلایەنەکان کە لە دواوەش دوو USB تایپ سێمان هەیە کە ئەوانە USB خێراییەکەنە یعنی USB A نیە USB C-ە و لانمان هەیە پۆرتی لان وەروە پۆرتی HDMI-مان هەیە وەروە پۆرتی پاوەرمان هەیە جیاوازیەکەشی ئەو ساڵ لەگەڵ ساڵانی ڕابردی پلەیستەیشنی لە دواوە نەبوونی شوێنی USB سەیرەکەیە کە پێشتر لە بەو پلەیستەیشن کامیری بەکاردەهات ئەو جارە زۆر زۆر جیاوازە لەگەڵ ئەوەی وەکو دەبینین قەبارەکەی زەبەلاحە یعنی یەکجار گەورەیە هەرچەن دە سۆنی ڕەخنێکی زۆریش دەکەوە قەبارەکەی لە بەرچی گەورەی هۆکارتیە هۆکارەکەی سۆنی ئەو بدایان هیچ شتێکی زەق دروست بکەن لە هەموو لایەک لە هەموو شوێنێک بەدیارکەوێت مەسەلەن ئێستا ئەوەی لە ماڵەوە دابنی خەڵک یەکسەر چاوی خەڵکی سەرەوەی کە پلەیستەیشنی نوێیە مەسەلەن پلەیستەیشن چوارەکە دادەنە بزر دەبوو خۆی لەگەڵ مەعرەزی ماڵەکەت ڕێک دەخست بەڵام ئەوەیان کەس کەس هەڵی لەسەر ناکە زۆر زۆر زەق و دیارە و تەنیشتەکانیشی ئەو پلاستیکانە دەبینین تۆزە کێڤی هەیە دەبی زۆر زۆر ئاگادار بی لە دانانی ئەوانە بۆیە سۆنی ستاندێکی لەناو پاکەتەکەی داناوە ئێستا ستاندەکەشتان نیشان دەدەم و دەبی ئاگاداری ئەوەش بین ئەو پلاستیکەی ژوورەوە کە ڕەشەکەیە شوێنی 50 بەسە دەمینێتەوە واتە پێ دێنە فینگەرپرینت کە 50 دەدەی شوێنی دەمینێتەوە دەبی ئاگادار بی زۆر بە خێرایی پیس دەبێت خۆشەویستانم ئەوە بابزانی کە ئەمن زۆر زۆر چاوەڕوانیما ئەویش چیە بێگومان کۆنترۆلەرەکەیە کە بێگومان زۆر خەڵک دەڵێن باشترین لایەنی پلەیستەیشن 5 کۆنترۆلەرەکەیە یەکەم جارە دەبینم دەستی پلەیستەیشنی بە ئێکس بۆکسی بچین واو دوگمەکان جیاوازیان هەیە لە ئێستاوە هەست پێ دەکەیتەوە پلەیستەیشن ئەو جارە هەرچەند یەکشتم زۆر زۆر پێ ناخۆشە لە ئێستاوە یەکەم سەرنج کە دەیدەم ئەویژەوەیە دوگمەکان ڕەنگیان لەسەر نمایە پێرتی ڕەنگ هەبوو مەسەلەن چوار گۆشەوانە ڕەنگیانم ڕەنگەکە نماوە بەڵام سۆنی دەڵێ ئەداپتیڤ تریگەریان هەیە دوگمەکان مەسەلەن کە تەقە دەکەیت ئەوە بەرهەڵستی دەکاتن و لە ژوورەوەش هاپتیک فیدباکمان هەیە کە زۆر زۆر سەرنج ڕاکێشە ئەوە کۆنترۆلەرە نوێیەکەمان و بزانین چیت کەمان هەیە و بێگومان پاوەریشمان هەیە کە پاوەرەکەین بدڵە محاویلە گەورەکەی لەگەڵ نیە وەزان محاویلەکەیان برتە ناوی تاوەکو
چیتەشمان هەیە، پیپەر وەرکمان هەیە و ستاندەکەشمان هەیە. ستاندەکەشمان پێی نیشاندەم خۆشەویستان. ئەوەش ستاندی کۆنسوڵەکەیە. هەرچەندە من لە زۆر شوێن خوێنمەوە، دەڵێن دەتوانی ئەو ستاندە بەکار بین، دەتوانی بەکاریش نین ئەگەر بەو شێوازە دابنێن لەبەرەوەی ئەگەر سەری بنەوەی بکەین نزیکی سانتیم و نیوێک مەزالی هەوای تێدا، دەتوانی بەکاری نین. بەڵام ئەگەر بێت و پلەیستەیشنەکەت بە شێوەی ئەوها دابنی لەبەر لایەکانی پێویستە ئەو ستاندە بەکار بێنی. و بەڵام ئەگەر من دانەیەک بخۆم بکڕم بێگومان بەبێ ستاند بەکاری دێنم، چونکە بەو شێوازە ستایلەکەی زۆر زۆر جوانە. بەڵام دەبێ ئاگاداری هیچ منداڵێک دەستێنێت لەبەرەوەی بەربوونەوەی وی ئەو پلاستیکی تۆزێک ناسکە لانه بشه با آسانی. وارو از سونی را گیاند که او پلاستیکانه با آسانی دیده که توانی چوندالی رنجی دیکی با پردست دخن. مثلا توانی او دو پلاستیکا بکی سور که رنجی سپایدرمانی یا خود بکی تا رنجی یارکانی گادو واری با پیت بدبونی کت سونی رنجی نیومان لبا بردست دخن. استا با گشتی تمشایی چکن وارو کبلا چی HDMI من لگلا هرسان دا پیش بینی دکره که HDMI 2.1 بی 2.1 بەڵام بەداخەوە 2.1 نییە، هەر HDMI 2 هۆکارەکەی چێک کە 2.1 لەگەر نییە لەوانەیە سۆنی بە زیاد کێبڵەکەی بفرۆشی، چونکە بۆ HDMI ناتوانی 120 فریم یاری پێبکەی، کە ئەو پلەیستەیشن دەتوانی 120 فریم یاری پێ بکرێت. بەداخەوە هیوام وایە لەو زانیاری هەڵەبم سۆنی دواتر لە ڕێگەی ئەپدەیتی ئەو شێشە چارەسەر بکاتم. ئێستا شتێکی بچووک باز دەکەم ئەویش ئەوەیە کەوا ئەگەر سەیری دەسکەکەی بکەی بە جوانی دەبینی کەوا همان ستایلی پلەیستەیشن هەیە. و ئەگەر بە وردیش سەری دەسکەکە بکەین کە ئێستا دەیبینن، ئەو دەسکە تێکسچەرەکە کە لە سەریتی نیشانەی بچووکی بازنە و سێگۆشە و چوارگۆشی تێدایە کە زۆر زۆر سلیکە، زۆر زۆر سەرنجڕاکێشە. خۆشەویستانم ئەوە ئەنبۆکسی پلەیستەیشن 5ە. بێگومان سەرەتان نرخی گریان دەبیتن ئەوە لەگەڵتانم، بەڵام جیاوازە لەگەڵ هەموو پلەیستەیشنەکان. یعنی یەکەم جارە سۆنی هەوڵ بدات دیزاینێکی تەواو جیاواز بڵاک، هەروەها یەکەم جارە لە ماوەی 21 ساڵ، چەندە 25 ساڵ دەستی پلەیستەیشنی بە تەواوەتی بگۆڕدرێ لە ڕەنگە ڕەساسێکە و ڕەنگە ڕەشەکەی دوورکەوتەوە بە تەواوەتی بە ڕەنگی سپی بەردەستی بخا. دووبارە عافیە لە بۆ سۆنی کە واشتەشی جیاواز تاکرد. زۆر خەڵک لەوانەیە بڵدینە بە دیزاینەکە، زۆر خەڵکی بڵدیتی ئەمە سەرەتا بینیم. زۆر زۆر نەچوە دڵم، گوتم زۆر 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 زەقە، بەڵام ئەکیدم لەگەڵ تێپەڕبوونی کات زۆر زۆر دەستە دڵت لەبەرەوەی کە تەمشای دەکەی لە لاتانیشت لەولای لە هەموو لایەک چۆن دەرەی کەسایەتێکی خۆی هەیە کە وەتاڵ جیاوازە لەگەڵ سەرجەم کۆنسوڵەکان تا کەسە بڵاکێتەوە. هەروەها ئێستانگۆ بنزیشی پێشتان نیشان دەدەم کەوا لە ژوورەوەشکە لە شوێنی سۆنی هەیە ئەو تێکسچەرە لێرە دەندرێ هەندێک نوختەی بچووک بچووکە ئەوانە بازنە و سێگۆشە و چوارگۆشەکەی ئەو ڕەنگانەنە ئەو لۆگۆیانەیە بە وردی دەندرێ کە وردەکارێکی یەکجار سەرنجڕاکێشە. وەروەها سوپاس سۆنی دەکەین کە ئەو کاری کردێ. خۆشەویستانم ڤیدیۆ زیاتر لەسەر پلەیستەیشن 5 بڵاو دەکەینەوە. بێگومان دووبارە زۆر سوپاس بۆ شوێنی ئەحمەد و هەڵدێر لەناو بازاڕی نیشتیمان لە قاتی ژێرەوە ناوە تاریان توانن بێنن لەیان بۆ دەستکەوتی پلەیستەیشن 5 لە بەیانیەوە، یعنی لەو ڕۆ بەردەستە کاتی ئەو ڤیدیۆ سەیر دەکەین لەلایەن بەردەستە. و ژمارە تەلەفۆن و ناونیشانیشان لە دیسکریپشن دادەنێم، دەتوانی پەیوەندیان پێوە بکەی بۆ زانینی نرخ بۆ دەستکەوتنی. گەر لە هەر شار شارۆچکی کوردستانیش بیت دەتوانی ئۆردەری بکەی دەیگەیەنە دەستت. وەروە بۆ دەستکەوتنی هەر یارییەکی نوێ بتوانی سەردانی شوێنی ئەحمەد و هەڵدێر بکەی بۆ دەستکەوتنی یاری نوێیەکان. تەنانەت یاریەکانی پلەیستەیشن 5شان بەدەست گەیشتە لە یاری سپایدەرمانی نوێ، لە یاری دیمن سۆڵز، لە یاری گاد فۆڵ، هەموو لەلایەن بەردەستە و دەتوانی سەردانیان بکەی. تا ڤیدیۆی داهاتوو هیوام وایە هەر یاری باشتر بکەن، یاری چۆش داخێنەوە. خۆتان لەگەڵ.